سڵاوتان لێبێ خۆشەویستان و بینەرانی تەندروستی دیمەن، من دکتۆرە ماریا، ئەمڕۆ لەگەڵتانم بۆ تاوتوێکردنی تەوەرێک و بابەتێکی تری تەندروستی دیمەن. تەوەری ئەمڕۆمان بریتیە لە جوانکاری ددان. جوانکاری ددان چیە و لە چ کاتێکا ئەنجام ئەدرێ، بە تایبەت کە لەم ڕۆژانەیا ئەبینین داواکاریەکی زۆر و تەڵەبێکی زۆر لەسەر بابەتە جوانکاریەکان هەیە. بۆ تاوتوێکردنی ئەم بەرنامەیە بە وردی میوانداری دکتۆرێکی گەنج و بەتوانامان کردووە، دکتۆرە نازە هۆشیار، لەگەڵمان بن پاش ناوبڕەک و ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاو. تەوەری ئەمڕۆمان بریتیە لە جوانکاری ددان. جوانکاری ددان بۆچی ئەنجام ئەدرێ و لە چ کاتێکا ئەنجام ئەدرێ؟ بۆ تاوتوێکردنی ئەم بابەتە میوانداری دکتۆرە نازە وشیارمان کردووە پزیشکی ددانی خێزان. دکتۆرە بەخێربێی. سڵاو لە ئێوەش زۆر سپاس مەمنون. دکتۆرە جوانکاری ددان چیە و لە چ کاتێکا ئەنجام ئەدرێ؟ جوانکاری ددان بە شێوەیەکی گشتی بریتییە لە گۆڕانکاری کردن لە شێوازی دانەکانە، ئایا لە شێوەی دانەکانە بێ، لە ڕەنگی دانەکانە بێ، یاخود لە ناڕێکی دانەکانە بێ. بۆ نمونە زۆر نەخۆشمان هەیە کە دانەکانی خوارە ئەیەوێت شێوەیەکی ڕێکی پێبات و شێوەیەکی جوانی هەبێت، یاخود ڕەنگی دانەکان یەکێکە لەو بڵین لەو تەڵەباتانەی کە نەخۆش زۆر داوایەکات و ڕەنگی دانەکانی بە دڵ نییە، ئایا زەردە، ئایا ڕەنگێکی نەخوازراوە بە دڵی خۆی نییە، ئەیەوێ ڕەنگەکەی سپی بکاتەوانێ. و هەروەها کورتی دانەکان، کورتی دانەکانیش زۆر نەخۆشیەت ئەڵێ لە کاتی پێکەنینە یاخود لە کاتی قسەکردنا دانەکانم دەرناکەوێ، خۆی ئێمە هەمومان ئەزانین وا باشتر یاخود وا جوانترە لە کاتی قسەکردنا چواردان شێوەیەکی کەمیان دەربکەوێت و لە کاتی پێکەنینیشا 8 بۆ 10 دان دەربکەوێت. بەڵام بەهۆی ئەوەی کە زۆربەی گەنجەکانمان ئێستا بە تایبەتی خانمان خۆیان ناوەتە فیلەر و بۆتۆکس بۆ لێویان، ئەمە وا ئەکات لە کاتی پێکەنینە دانەکانیان دەرنەکەوێت لەبەری قەباری لێویان لە چاو قەباری دانیانە گەورەترە. بۆیە ئەمەش تەڵەبێکی زۆری لەسەرە بۆ درێژکردنی دانەکان و گەورەکردنی قەباران. و هەروەها بوونی بۆشایی لە نێوان دانەکانە کە بۆشایەکی زۆر لە نێوان دانەکانی پێشەوەیە و یاخود بە زمانی خۆمان پێوتە دانەکانی شاشە، ئەویش هۆکارێکی ترە کە نەخۆش یاخود چارەخواز داوای جوانکاری دانەکانی بکات. دکتۆرە لەیزەریش کەوێتە بواری جوانکاریەوە؟ لەیزەریش بەڵێ، چونکە لەیزەریش دەبێتە هۆی سپیکردنەوەی دانەکان، گۆڕانە لە ڕەنگی دانەکە. دکتۆرە کام لەم جوانکاریانە زۆرترین تەڵەبی لەسەرە، با بڵێین زۆرترین ئەنجامدانی بۆ ئەکرێ؟ سپیکردنەوە. سپیکردنەوەکە بەڵێ، بەڵام لەبەر ئەوەی کە سپیکردنەوە بە لێزەر یاخود بە خۆی لێزەریش دوو جۆری هەیە، لێزەرێک کە لە ناو عیادە ئەکرێ یاخود سپیکردنەوەی کە لە ماڵەوە چارەخواز خۆی ئەنجامی یاخود هەردووکی بەیەکەوە. بەڵام ئەم سپیکرداری سپیکردنەوە شێوەیەکی کاتیە، واتە بۆ ماوەیەکی دوور و درێژ نامێنێتەوە. ئەگەر نەخۆشەکە خۆشی زۆر بە باشی ئاگای لێبێت لە زۆرترین حاڵەتە 3 بۆ 4 ساڵە مێنێتەوانە. بەڵام نەخۆشێک کە هێت ئەڵێت ئەمە سپیکردنەوە ئەنجام بە بەشێکی هەمیشەی، ئێمە ناچارین بچینە سەر Hollywood smile، واتە veneer ی ناڕاستەوخۆ کە بە دوایی بە درێژی باسی و بابەت. یعنی ئەو کاتە کە بۆ نەخۆشەکە بیەوێت ڕەنگی دانەکەی بۆ هەمیشەی بگۆڕێت، ئەم ناتوانین بەو تیشکە لەیزەرە بە هەمیشەی بیگۆڕین، وایە؟ نەخێر ناتوانین. یعنی ناتوانین بە هەمیشەی بە تیشکی لێزەر ڕەنگی ددانەکانمان بگۆڕین، چونکە نەخۆشێکی زۆر تەڵەبی لەسەر ئەوە هەیە کە دانەکانی بۆ هەمیشەی بە لەیزەر سپی بکاتەوە. بەڵێ، لەبەرەوەی لەیزەر کار لەسەر مینای دانەکە، مینای دانیش بە پێی کات بە خواردن ئەو ڕەنگانی کە لە خواردنەکانی ڕۆژانەمان هەیە کە ئیخۆین دووبارە ڕەنگی ئەکاتەوە، واتە شتێک نییە کە بتوانێت لە مینای دان بە هەمیشەی بە شێوەیەکی سپی بهێڵێتەوە. دکتۆرە لەیزەر کە ئەنجام ئەدرێ دوای دکتۆر پێڵێ بۆ ماوەی هەفتەیەک یان 10 ڕۆژ چاو قاوە و ڕەنگەکان مەخۆ. ئایا ئەمە چۆن کاریگەری هەیە لەسەر زەردبوونەوەی ددانەکان؟ یعنی دوای 10 ڕۆژ کە بۆ نمونە نەخۆشەکە لەیزەرەکەی ئەنجام یاوە، دوای 10 ڕۆژەکە دەستەکاتەوە بە چاو قاوە خواردن، ئەمە زۆر زوو ئەتوانێت ددانەکە زەرد بکاتەوە؟ بەڵێ، کاریگەرێکی زۆر ڕاستەوخۆی لەسەری هەیە، لەبەر ئەوەی کە لێزەر کرداری لێزەر ئەو مادەی کە لەگەڵ لێزەرەکە بە هاوبەشی بەکارهێنرێت لەسەر مینای دان کارەکات. مینای دان کۆمەڵێک کونیلەی تایە، کار لەسەر ئەم کونیلانە ئەکات. لە کاتی کرداری سپیکردنەوەکە ئەم کونیلانە گەورە ئەبن، واتە هەتاکو 2 هەفتەش دوای کرداری سپیکردنەوەکە ئەم دانە ژینگەیەکی لەباری هەیە بۆ ئەوەی ڕەنگەکان بە شێوەیەکی باشتر لە چاو پێشووترا وەرگێ. هەم بۆ کرداری کلۆربوونیش بە هەمان شێوە بێ نەخۆشەکە لە ماوەی 2 هەفتەی دوای سپیکردنەوەی ئاگاداری خواردنی شیرینی و خواردنەوە گازیەکان و ئەو خواردنانەی کە کانزای دان دا ئەخورێنێ بە شێوەیەکی زیاتر زۆر ئاگاداری بێ. پێ چونکە لەو کاتە وەکو وتمان ژینگەکە لەبارترە بۆ تێکچوون یاخود خراپبوون یا زەردبوونی دانەکان. یانی دوای لەیزەر ئەنجامدان یان با بڵێین دوای سپیکردنەوە دان زۆر زوو زیاتر حازرە بۆ ئەوەی کە کلۆریش بێت نەک تەنها ڕەنگەکەی زەرد بێتەوە. بەڵێ لە هەمان کاتدا شێوەیە وایە. تەنانەت نابێ فڵچەیەکیش بەکاربێنین کە زبریەکەی زۆر بێت لەبەرەی کانزای دانەکە بە شێوەیەکی وا پتەو نییە وەکو پێشکرداری سپیکردنەوەکە ئەگەری هەیە لە کاتی شۆردن بە فڵچەیەکی زبر یانی medium نەبێت و زبر بێت زبریەکەی زۆر بێ کانزاکە داخورێن و دیسان و بێتە هۆی زیان گەیاندن بە دانەکە. دکتۆرە بەکارهێنانی مەعجونی دان بۆ سپیکردنەوە با مادەم لەسەر ڕەنگەکەین با هەر ئەمەش باس کەین مەعجونی دانی سپیکردنەوە کەسانێکی زۆرە بینی هەر یعنی خویانەوەتە بەس مەعجونی سپیکردنەوەیانە و مەعجونانی کە خەڵوزی تیا و ڕەشە ئەمە چۆن کاریگەری لەسەر دانەکان هەیە ئایا ئەمە ڕاستە ئەم دانانە سپیەکاتەوە یان زەرەری هەیە؟ بەڵێ کۆمەڵە شەریکات هەیە بڵین ئەکرێ ئەکەوێتە زیاتر بواری بازرگانیەوە کە ڕیکلام بۆ ئەوە ئەکەن کە مەعجونەکان دانەکە سپی ئەکاتەوانێ ڕاستە سپی ئەکاتەوە ئەمە شتێک نییە بڵێ سپی ناکاتەوە بەڵام سپیکردنەوەکی بەو شێوەیە کە تۆ هەستی پێ بکەی ئەنجاش ئەبێ ماوەیەکی زۆر دوور درێژ بەکار بهێنرێ بۆ نمونە لە مودەی 6 مانگ بۆ ساڵێک کاتۆ لەسەر مەعجونێک بی ئەو کاتە لەوانەیە هەست بکەی یەک shade واتە یەک tone ی ڕەنگی دانت سپی بۆتەوە نەک بۆ سپیکردنەوەی کە لێزەر یاخود لە ماڵەوە بەکار دکتۆر توانی پیشانمان بەی لەسەر وینەکان shade ەکە چەندێک فەرق ئەکا ئەگەر بۆ نمونە چەندێک. بەڵێ ئەم سێتەمان هەیە کە ڕەنگەکان دیارەکات چ بۆ هۆلیود بێ یان هەر crown بێ یان هەر شتێکی کە بێ ئەمە ڕەنگەکەی بێ دانی نەخۆشەکە و خواستی نەخۆشەکەی هەڵبەت لەسەر سپیکردنەوەکە ویستم ئەو ئەوەتان پیشان بەم ئێستا ئەم سێ ڕەنگە زۆر لە یەکتریەوە نزیکن باشە بۆ شێوەی کە وتم ئەگەر مەعجونەکە بۆ ماوەیەکی زۆر بەکار بهێنرێ لەم ڕەنگەوە لەم ڕەنگەوە ئیکا بەو ڕەنگە واتە زۆر tone ێکی کەم فەرقەکەی هەیە بۆ مەعجونەی کە باسی ئەکەن ئەویش دیسانەوانێ زۆر لەبارترە بۆی کە تێک بچێتەوە زەردەکەی ئەویش بە شێوەیەکی هەمیشەیی نییە مەگەر مەعجونەکە هەتا توڵی عومری ئەو کەسە بەکاری بێنێ بەو شێوەی جیاوازەکە زۆر کەمە واتە ناتوانین بە مەعجون بتوانین سپیکردنەوەیەکی وا ببینین بە دانەکانمان کە خۆمان مەبەستمان ناتوانین بە تەنها بە مەعجونی سپیکردنەوە سپیکردنەوەیەکی بەرچاو ببینین لە دانەکانمانە دکتۆرە باسی کورتکردنەوەی دانەکانت کرد مینای دان تەنکە ینی با بڵین 1 بۆ 2 ملیم ئەستوریەکەیەتی کاتێک کە ئێمە لی ئەبڕین بۆ ڕێککاری و بۆ جوانکاری ئەم دانە تووشی حساسی و ئازار نابێت؟ بەڵێ بڕینی دانیش لە حاڵەت بۆ حاڵەت فەرقەکە بەعزێک حاڵەتمان هەیە لە دانەکانە کەوا پێویستەکە بڕینێکی زۆری بۆ بکەی بۆ لەبەرەوەی ئەم دانە خۆی لە خۆی هەنێک جار سێرەکەی ساغە دانەکە بەڵام وانە لە ناوەوە کلۆرە بە ئەشیعە ئەزانین بە فەحسکردنی خۆمان ئەزانین پێویستەکە ئێمە ئەو کلۆرێ لابین لە دانەکە جاری وا هەیە تەنانەت 1 ملیم 1 ملیم و نیویش لە بڵین کرۆکی دانەکەش ئەمێنێتەوە نەک تەنها مینای دانەکە ئێ بەڵام ناچاری ئێمە لەو حاڵەتەیە بیکەین زەروریەتە بەڵام لە حاڵەتێکە کە ناپێویست بێت ئەوە چۆن ئەتوانین بڵێین کە غەڵەتی دکتۆری دانەکەیە کە زوڵمێکی لەو مینای دانەکە کردو بۆیە پێی حاڵەتەکە ئەگۆڕێ لە هەنێ حاڵەتا زۆر بچووکی ئەکەینەوە لە هەنێ حاڵەتا کەم بچووکی ئەکەینەوە حەساسیەتەکەش فەرق ئەکات ئەگەر بێت و دەماربڕین کرابێت بۆ ئەو دانە چەندێک بچووک بکرێتەوە دانەکە هیچ حەساسیەتێک و ئازارێک بۆ نەخۆشەکە دروست ناکە بەڵام ئەمەش فەرقەکە بۆ منە زۆر بچووکردنەوە ئەتوانین بیکەین بە کیف کە دوای جۆرەکانی بە درێژی باسەکەین بەڵام کەم بچووکردنەوە بەکارهێنرێ بۆ دروستکردنی veneer یاخود Hollywood smile. دکتۆرە بڕینی پوک ئەمیش ئەکەوێتە باری جوانکاریەوە بڕینی پوک لە چ حاڵەتێکا ئەنجام ئەدرێ و چ کەسێک ینی با بڵێن ئەتوانرێت بڵیت ئەم کەسە پێویستی بە بڕینی پوکە و پێویستە بۆی بکرێت. بەڵێ بڕینی پوکیش ئێستا زۆر ئەبینرێت بڵین نەخۆشەکانیش خۆیان زۆر هۆشیار بوونەتەوانێ زۆر جار کە من نەخۆشێک داوای Hollywood smile ەکە یاخود crown ە هەر کارێکی تری جوانکاریەکە من پێش هەموو شتێک سێری پوکیەکەم باشە چونکە بەدەر لە حاڵەتی جوانکاری لە پوکە زۆر گرنگە کە چارەخواز بزانێ هاوڵاتیانمان بزانێ کە پوک بناغەی دانە وەکو وابێ کە خانوێک ئێمە دروست دەکەین بینایەکی چەندێک جوان بێ چەندێک بڵین پێشکەوتوو بێ ئەو بینای ئەگەر بێت و بناغەکەی بە شێوەیەکی باش دروست نەکرابێ بە شێوەیەکی مەوادی باش و شتی باشی تیا بەکار نەهێنرابێ ئەم بینایە فەشەل ئەهێنێ چەندێکیش جوان بێ وایە بۆیە من دایم بە نەخۆشەکان ئەڵێم پوکتان بناغەی دانەکانتانە چەندێک دانەکە جوان بێ چەندێک ئیشی ئەو جوانکاری کە بۆت کراوە بەلای خەڵکەوە جوان بێ بەلای خۆتەوە جوان بێ بەڵام ئەگەر پوکەکەت بە کەڵک نێ یاخود لەبار نەبێ بۆ کردنی ئەو کردارە جوانکاریە لە ماوەیەکی زۆر کەم ئەبێتە هۆی لەدەستدانی دانەکان. واتە زۆر گرنگە چارەخواز ئاگاداری تەندروستی پوکی بێ پێش هەموو شتێک دوای ئەوەش جوانکاریەکە ئەنجا لە زۆربەی حاڵەتەکانە ئەبینین کە پوک هەموو دانەکان پوکەکە هەر کەسە و هەر دانە و مستەوای خۆیەتی پوکەکە واتە شێوەیەکی دیاریکراو هەیە بەڵام لە هەنێک حاڵەتە پوکەکە لە خوارەوەیە تۆ پێویستەکە کردارێکی بڕینی بۆ بکەی بۆی پوکەکە بەریتەوە ئاستی دانەکانی تر چونکە لە دوای تەواوبوونی کرداری جوانکاریەکەش چ کیف بێ یاخود Hollywood smile veneer بێ ئەوەی کە نەخۆشەکان زۆریکەن نەخۆشەکە هەستەکە ئەڵێ دانەکەم بچووکترە لە چاو دانەکانی کە بەڵام لە ئەسڵا وا نییە پوکەکە مستەوای لە خوارترە بۆیە ئەگەر بێت و دکتۆرەکە یەکەم جار. بە نەخۆشەکە بڵێ کە تۆ پێویستت بەوەیە پوکەکە ببڕیت، دوای ئەوە نەتیجەی ئیشەکەش زۆر جوانتر ئەبێت و هەم بە دڵی پزیشکەکەشە و هەم بە دڵی چارەخوازەکەشە. ئینجا جۆرەکانی بڕینی پوکمان هەیە، هەنێک جۆری بڕینی پوکمان ئەویش قیاساتە دوای ئەوەی کە فەحسمان بۆ نەخۆشەکە کرد و دیاریمان کرد کە تەنها بە بڕینێکی ئاسایی پوکەکە جوانکارییەکی لە بەرچاوی بۆ ئەکرێت، بەڵام لە هەنێک حاڵەتە پێویستەکە ئێمە ئێسکی ژێر پوکەکەش ببڕین لەبەرئەوەی مەجالی بڵێین پوکەکە کە ئی بڕی یەکسەر ئەچێتە سەر ئێسکەکە ناتوانین زیاتر ببڕین ناچارین لە ئێسکەکەش ببڕین بۆی بتوانین شێوەیەکی زۆر جوان بین بە دانەکان. ئەمەش لە نەشتەر نەشتەرگەرێکی بچووکە ئەکرێت و هەر لە کلینیکەکەی خۆمان یانی لای پزیشکی دان ئەنجام ئەدرێت چونکە نەخۆشێکی زۆر پرسیاری ئەوەکە کە ئایا ئەمە نەشتەرگەری گەورەی پێویستە بێ لە خەستەخانە بکرێت بڕینی پوکە یان چییە ڕاستە ناوی نەشتەرگەریە بەڵام نەشتەرگەریەکی بچووکە و هەر لە کلینیکە ئەکرێت ماوەی 30 خولەکی ئەو پەڕی پێ بچێت. دکتۆرە کاتێک کە تۆ ئەم ئێسکە ئەبڕیت زەرەر بە دانەکە ناگەیەنێت وای لێ ناکات کە بلەقێ؟ ئەویش تەبعەن حاڵەتی خۆی هەیە پزیشکی دانی پسپۆر ئەبێ ئەو کارە ئەنجام بدا قیاساتی خۆی هەیە و بەپێی ئەشیعە و بەپێی کۆمەڵێک شتی کە قەرار ئەیت کە چەندێک لەم ئێسکە ئەبڕی و پاشان دوورینەوە کە چۆن بێت و چۆنە و چۆن ئەکرێت و ڕاستە کردارەکە زۆر ئاڵۆز دیارە بەڵام بەو شێوەیە نییە کە کارێکی کەمی پێ ئەچێ و نەتیجەیەکی زۆر جوان ئایا بەدەستەوە هەم بۆ ئەو کرداری جوانکاری ئایا هۆڵیوودە ئایا ڕاستکردنەوەی دانە بەتە لە crown ە یان هەر شتێکی ترە تەنانەت هەنێ جار پێویست ناکات کە Hollywood smile یاخود crown یش بەکار بهێنرێ بۆ جوانکاری تەنها کێشەی پوکەکە حل کرێ نەخۆشەکە ڕووکەشێکی زۆر جوانتر بەخشێ. وەکو لەم کەیسەوە کە ئەیبینن ئەمە نەخۆشێک بوو هاتە لای من کێشەی ئەوەی هەبوو کە لە کاتی پێکەنینا پوکی زۆر دەرەکەوە یاخود دانەکانی کورتن حەزی لەو بوو Hollywood smile بکە هاتبووە لای من بۆ Hollywood smile بەڵام من وتم با یەکەم جار نەشتەرگەری جوانکاری پوکەکە بکەین لەوانەیە گۆڕانکارێکی زۆر گەورە ڕووبات و دوایەوە قەرارەین چونکە دانەکانی مینای دانەکەی باش بوو شێوازی دانەکانی ڕێک و پێک بوو یعنی گوناح بوو بچیتە سەر Hollywood smile و لێگرتن و کۆمەڵی شتی کە دوای ئەوەی کە نەشتەرگەرەکەمان بۆ کرد ئەڵبەتە ئەم حاڵەتە پێویستی بەوە بوو کە ئێسکیشی بۆ لابین لەبەرەوەی زۆر بوو بە ئینگلیزی پێوترە gummy smile واتە پێکەنین پێکەنین لە کاتی پێکەنینە پوکی زۆر دەرەکەوێت دوای کە نەشتەرگەریەکەمان بۆ کرد مدەی دوو هەفتە ئەم ڕسمەی دووەم گیراوە دوای دوو هەفتە گۆڕانکارێکی زۆر گەورە ڕوویا و نەخۆشەکە خۆی زۆر بەدڵی بوو پەشیمانیش بۆ لە کرداری هۆڵیودەکە و واتە شێوازی نەخۆش دەمودانەکە زۆر گۆڕا تەنها بە جوانکاری پوکەکە شەرت نییە هەر بە Hollywood smile یاخود بە crown بە هەر شتێک گۆڕانکاری لە دانەکەیا بێ ئەتوانین بە گۆڕانکاری لە پوکەکەیا شێوازێکی زۆر جوان بەخشین بە دانەکە. دکتۆرە هەر لەسەر مەسائلی پوک دکتۆرە هەنێک کەس ئەبینین کە شاشێکی زۆر لە بینی دانیانە هەیە و لە ژێر لێوی سەرەوەیانە پارچەیەک گۆشت هەیە وەبزانم هەموو کەسێک ئەم گۆشتەی هەیە کە لێو و پوکەکە بەسێتەوە بەیەک ئەمە چۆن ڕوونەکەینەوە بۆ خەڵک و ئایا ئەنجامانی هەر کار کردارێکی جوانکاری ئەکرێت ئەم شاشیە دابخات؟ بەڵێ زۆر جار شاشبوونی دانەکان پەیوەندی نییە بۆ گۆشتەی کە جەنابە باسیەکەی هەر ئەو کەسە بڵێن شەویلگەی گەورەیە قەبارەی شەویلگەی گەورەیە لە چاو قەبارەی دانەکانێک کە قەبارەی دانەکان بچووکترە بێت لە چاو شەویلگەیە شاشی دروست دەبێت لەو بینە بەڵام لە هەنێک حاڵەتە بەڵێ ئەوە هۆکارە بەڵام تەنها لە دوو دانی پێشەوەی ئەو حاڵەتە ئەبینرێ واتە دوو دانی پێشەوە شاشە لە یەکتری جیابۆتەوە دوای ئەوەی کە ئێمە پشکنین بۆ نەخۆشەکە ئەکەین سەیرەکەین بەڵێ بزەبت هۆکاری ئەو شاشیە ئەو پارچە گۆشتە دروستی کردووە بە نەشتەرگەرێکی زۆر بچووک و زۆر ئاسان لا ئەبرێ لەوانەیە بڵێم پێنج خولەکیشی پێ ناچێ و هیچ زیانێکیشی نییە و هیچ ئەگەر بە لێزەر و یاخود بە ماوادی کۆتەری بکرێت تەنانەت پێویستی بە دوورینەوەش نییە و زۆر ئاسانە. بەڵێ دکتۆر بۆ جوانکاریەکانی تر ئینجا بێینە سەر بابەتی Hollywood smile ئەو شتانەی کە خەڵک زۆر حەزی لێتی پۆلێن کردنی ئەمەمان بۆ بکەیت بزانین چۆن پۆلێن ئەکرێت Hollywood smile و ڤینیر. بەڵێ ڤینیر ئێستا خەڵک بەڕادەیەکی زۆر خویاوەتێ و پرسیارێکی زۆریشی لەبارەوە ئەکەن ڤینیر ئەکرێ بڵێین دوو جۆرە ڤینیر واتە ئەگەر بیکەینەوە بە کوردی واتە ڕووکەش ڕووکەشی دانەکە یانی شتێک نییە بە چواردەوری دانەکەیا هاتبێ تەنها ڕووکەشی دانەکەیە ڤینیر دوو جۆری هەیە ڤینیری ڕاستەوخۆمان هەیە لەگەڵ ڤینیری ناڕاستەوخۆ ڤینیری ڕاستەوخۆ ئەوەیە کە ئێستا خەڵک پێی ئەوترێت direct veneer بە ئینگلیزی و زۆر باوە لە ناو خەڵکا direct veneer لەگەڵ ڤینیری ناڕاستەوخۆ Hollywood smile ە بە بڵێین بە شێوازی عام کە خەڵک پێی ئەڵێ Hollywood smile ناوێکی بڵێین لە ناو ئەکتەرەکانە کاتی خۆی بەکار هاتووە خۆی Hollywood style ە لە ئەسڵا بەس خەڵک وردە وردە کردوێتی بە Hollywood smile بەم شێوەی لێ هاتووە ئەویان ڤینیری ناڕاستەخۆی ڤینیری ناڕاستەخۆکە مەبەستمان چییە لەوەی کە ناڕاستەخۆیە لەوەیە کە لە مختبەرا دروست دەکرێ واتە پزیشکەکە کارەکەی خۆی ئەنجامەیە لە کلینیکەکە بە بچووکردنەوەی دانەکە یاخود ئامادەکردنی دانەکە و پاشان قاڵبێکی لێ وەرەگیرێ و ئەنێردرێ بۆ موختەبەر، لە موختەبەرەکەیا ئیشی تیا ئەکرێ و دروست ئەکرێتەوە پاشان ئەنێردرێتەوە، ئەو مادەی کە لە ڤینیری ناڕاستەوخۆیا دانی پێ دروست ئەکرێ بریتیە لە lithium disilicate، ئەمە ناوە زانستیەکەیەتی، بەڵام لە لایەن خەڵکا پێی ئەوترێ E-max، ئەو مادەی E-max ە ئەکرێ بڵێین مادەیەکی بەقوەتە بەڵام. بەقەدەر مینای دان بەقوەت نییە، هەموومان دەزانین کە مینای دان بەقوەتترین و ڕەقترین بەشە لە جەستەی مرۆڤەکانە، بەڵام ئەکرێ بڵێین بەقوەتیەکی باشی هەیە لە چاو زڕگۆن و لە چاو سیرامیک و مادەکانی ترا بەقوەتەکەی کەمترە، زووتر ئەگەری شکانی هەیە لە چاو زڕگۆن و سیرامیکا، لەبەروی زڕگۆن هەر لە جیهانە دووەم بەقوەتترین مادەیە لە دوای ئەڵماس. زرگۆن مادەیەکی زۆر بەقوەتە بەڵام حازرکردنی دان بۆ زرگۆن جیاوازترە ئەکرێ زیاتر لە دانەکە بەرین بەڵام ئیماکس لەبەرەوەی دنیا لە پێشکەوتنایە بە تایبەتی بابەتی پزیشکی ددان ئیماکس بڵین پەیوەندێکی chemical ی هەیە واتە بە شێوەیەکی کیمیایی ئەبەسترێ بەدانە وەکو زرگۆن نییە کە بە شێوەی mechanical یە واتە لە زرگۆنە ئەمە پێویستەکە بۆشاییەک دروستکەین یاخود ژینگەیەکی لەبار دروستکەین کە بە شێوەیەکی میکانیکی بنووسرێ بە دانەکەەوە بەڵام لە ئیماکساوانە بە شێوەیەکی کیمیایی واتە بە مادەی چۆن ئەڵێی چەسپە وەکو چەسپێکی بەقوەتە ئەنووسێ بە دانەکەوە بۆیە ئەتوانین بە شێوەیەکی زۆر کەم لە دانەکە لابەرین. بە پێچەوانەی زڕگۆنەوانی ئەم ئیماکسە بەکارەهێنرێ بۆ Hollywood smile ئەوەی کە خەڵک پێی ئەوترێ Hollywood smile veneer بەڵام یەک ڕوونکردنەوە هەیە کە خەڵک پێویستە زیاتر هۆشیار بێت لەسەری هەموو کردارێکی جوانکاری کە بۆ دان ئەکرێ Hollywood smile نییە Hollywood smile تەنها veneer ە veneer چ ڕاستەوخۆ بێ یان ناڕاستەوخۆ بێ واتە بەس ڕووکەشی دەرەوەی دانەکە دائەپۆشێ بە پێچەوانەی کیفەوە کیف یانی زۆر نەخۆشم بینیوە کە کیفی بۆ کراوە 20 دان 22 دان وتوتی Hollywood smile م کردووە بەڵام ئەمە Hollywood smile نییە Hollywood smile veneer ە ئەمە پێویستە جیای بکاتەوە خەڵک ئێستا ئەگەر هاوڕێیان ئەمە نزیک کەنەوە ئەمە نمونەیەکی veneer ی ناڕاستە خۆی واتە Hollywood smile ی کە لە مختبەرا دروست دەکرێت بەم شێوەی دیوی ناوەوەی دانەکان هیچ شتێکی پێوە نییە واتە هیچ حازرکاریەکی بۆ نەکراوە تەنها cover ێکە کراوە بە دیوی دەرەوەی دانەکان و بە شێوەیەکی جوان جوانکاریشی بۆ کراوە ئەم حاڵەتە دانەکە شاش بۆ تایە بەم شێوەیە و و پاشان veneer ەکان ئەخەیتە سەری. بەشی ناوەوەی دانەکە پارێزراوە بێ لە هەموو بچووککردنەوەیەک و یاخود زیانگەیاندنێک، ئەمە بڵێین حاڵەتێکی زۆر باشە بۆ دانەکە زەرەری پێ ناگەێنێ و بەشێکی زۆر کەم لێی لا ئەبرێ ئەگەر بێت و بە شێوەیەکی زانستیانە بکرێ پزیشکەکە 0.7 بۆ 1 ملیمی لێ لابە واتە 1 ملیمەتر بە چاو زۆر بە زەحمەت ئەبینرێ ئەوەنە زۆری لە لا نابرێ و تووشی حساسیت نابێ و تووشی ئازار نابێ و کۆمەڵێک شتی تریش. تەنانەت هەنێ جار کە ئامادەکاری بۆ دانەکان ئەکەم نەخۆشەکە ئەڵێ لێت لابردووە بە شێوەیەکی وا کە خۆی هەستی پێ ناکە لێی لابراوە و حاڵەتیشمان هەیە کە ئەم veneer ی ناڕاستەوخۆیە خۆت Hollywood smile ە لابردن بۆ دانەکان ناکرێ کە زۆر نەخۆشیت ئەڵێ من نامەوێت لە دانەکانم بگیرێ ئەمەوێت هەر ئاواهی بکرێ بەسەریا بەڵام ئەمەش زیانی خۆی هەیە لەبەرەوەی ئەگەر کەمترین 0.3 شی تەنانەت لێ لابرێ واتە لە ملیمێک زۆر کەمتریشە باشترە وەک لەوەی کە هیچی لێ لا نەبرێت چونکە وەکو وتمان ئەبێ بچینەوە سەر حاڵەتی پوک ئەبێ ئاگامان لە پوک بێ ئەگەر تۆ بێت و ئەم veneer ە لە مختبەرەکە بە شێوەیەکی زۆر زۆر باشیش بۆ دروست کرێ هێشتا ئەگەرێکی ئەوە هەیە کە تۆ زیان بە پوکەکە بگەێنی چۆن دەڵێی ئەمە ئەگەر بێت و ئەمە پوکەکە بێ ئەمە دانەکە بێ veneer ەکە بێ ئەچێتە سەر پوکەکە کە ئەچێتە سەری ئەبێتە هۆی کۆبوونەوەی خواردن و ئیلتیهابی پوکەکە و و بەرە بەرە لە دەستدانی دانەکە بۆیە زۆر گرنگە کە نەخۆش ئەوە بزانێت کە جیاوازی چیە لە نێوان veneer ە و لە نێوان کیفە و هەموو دانێکی ساغیش پێویست ناکا بکرێ بە کیف پێویستەکە بکرێ بە veneer کە دانەکەت هیچ کلۆریەکی نییە دەمار بڕینی بۆ نەکراو یاخود ساغە تەنها ئەتەوێ ڕەنگی بگۆڕی یان حاڵەتێکی گۆڕانکاریی کەمی تیا بکەی ئەچیت بۆ veneer ڕاستە بڵێین لە نرخا گرانترە لە جۆرەکانی تر کیف و شتەکانی تر ئیماکس بەڵام قازانجی زیاترە بۆ دانەکە. ئینجا veneer ی ناڕاستەوخۆ کە خەڵک پرسیارەکات لەسەری لایەنی باشی هەیە و لایەنی خراپیشی هەیە بە هەمان شێوە لە چاو veneer ی ڕاستەوخۆیە veneer ی ناڕاستەوخۆ یاخود Hollywood smile ئەوەی کە لە مختبەرە کرێ یەکێک لە لایەنە خراپەکانی ئەوەیە کە نرخی گرانترە لە ڕاستەوخۆکە. واتە ئەکرێ بڵێن نزیکەی 100 دلار بە جیاوە جیاوازی نرخ هەیە لە بینی ڕاستەوخۆکە و ناڕاستەوخۆکەیە. یەکێکی تریش لەو زیانانەی کە بڵێن خەڵک بە زیانی ئەبینێ ئەکرێ بشڵێین وایە لەبەری بەشێکی کەم لە دانەکە ئەبرێ حازر ئەکرێ دانەکە بۆ Hollywood smile ەکە یاخود بۆ veneer ە ناڕاستەوخۆکە. veneer ە ناڕاستەوخۆکە چیە خۆی دکتۆرە چۆن ئەنجام ئەدرێ؟ بەو شێوەیە دانەکە حازر ئەکرێ بۆی ڕێژەیەکی زۆر زۆر کەمی لێ لابرێ و پاشان قاڵبی ئەگیرێ و ئەنێردرێ بۆ مختبەر و ئەوان بۆت ئەنێرنەوانێ لەسەر خواست و دیزاین و دەموچاوی نەخۆشەکە شێوازی دانێک هەڵەبژێردرێ پاشان ئەنێردرێتەوە. ئێستا یەینە سەر ڕاستەوخۆکەش. ئەمە لایەنە باشە لایەنە خراپەکانی veneer ی ناڕاستەوخۆ بوو وتمان لە دانەکە ئەگیرێ و نرخی گرانترە. لایەنە باشەکانی چیە لە چاو veneer ی ڕاستەوخۆیە؟ ناڕاستەوخۆکە زیاتر ئەمێنێتەوە لەبەری مەوادی ئیماکس وتمان مەوادێکی بەقوەترە لە چاو ئەو مەوادی کە veneer ی ڕاستەوخۆی یاخود direct veneer ی پێ ئەکرێ ئەمە لایەنێکی باشێتی لایەنە باشەکەی تری ئەوەیە کە ڕەنگی ناگۆڕێ تێک ناچێ ماوەیەکی زۆرتر ئەمێنێتەوە لە دەما ئەگەر نەخۆشەکە بە شێوەیەکی باش ئاگای لێبێ چونکە تەنها. بڵێن ئەرکی پزیشکی دانەکە نییە کە بە شێوەیەکی باش دروستی کات و ئیتر ئەم veneer ە زۆر بمێنێتەوانێ، پێویستە نەخۆشەکەش زۆر ئاگای لە دانەکانی بێ، هەم لە خواردنی ڕەقە، لە خواردنی ڕەنگدارە بۆی ڕەنگەکەی تێک نەچێ، چونکە تەنانەت مینای دان ئەکەوێتە بەر شکان و تێکچوون کە ڕەقترین بەشی ئینسانە، لەشی ئینسانە، چ بگاتە مادەیەک کە دروستکراوی دەستی مرۆڤەکانە و سروشت نییە و خوای گەورە دروستی نەکردووە ئەبێ چۆنایی بێت، لەبەرئەوە ئێمە ئەبێ زۆر ئاگاداری بین لە دانی خۆمان زیاتر. یان بڵێن نایشۆین چونکە ئەمە دانی خۆم نیە پێویست ناکا بیشۆم یان شتی پێ بخۆم بەدڵی خۆم نەخێر بەم شێوەیە نیە ئەبێ زۆر لە جاران وریاتر بی هەم لە کاتی پەتی دان بەکارهێنانە و لە کاتی شۆردنیشە. ئەی veneer ی ڕاستەوخۆ چیە؟ Direct veneer کە خەڵک ئێستا زۆر زۆر خوی یاوەتێ و بەتایبەتی لەم یەک دوو ساڵەی کۆتاییە زۆر خەڵک ئەیکات یاخود پرسیاری لەبارەوەکە. Veneer ی ڕاستەوخۆ ئەکرێ بڵێین ئەگەر جەماعەت ئەمە نزیک کەنەوە بۆمان بەم مادەیە ئەکرێ. مادەی پڕکردنەوەیە، هەر ئەو مادەیەی کە دانی پێ پڕەکرێتەوە، دانی دواوە کە کلۆر ئەبێ یاخود دانی پێشەوە پڕکردنەوەی پێ ئەنجامەدرێ، هەر بەم مادەیە ئەیخیتە یانی لێرە دەری ئەکەیت و ئەیخیتە سەر ڕووکەشی ئەم دانانە بە دڵی خۆمان و بە شێوازی نەخۆشەکە کە ئایا ئەیەوێ ئەم دانانە درێژتر کا، کورتتری کا، ئەستووری کا یان هەرچیەکی لێ بکا، تەنها ڕووپۆشی دەرەوەی دانەکان بەم مادەیە داپۆشرێ و پاشان light ی لێ ئەدرێ، ئەمە یەک سەردانی پێویستە و لە یەک ڕۆژا ئەکرێ بڵێین تەواو ئەبێت، بەڵام. ئەمیش سوودی خۆی هەیە و لایەنی باشی خۆی هەیە و لایەنی خراپی خۆی هەیە. لایەنە باشەکانی ئەم direct veneer ە چییە؟ ئەوەیە کە دانەکە لێی لا نابرێت. لە بەعزێ حاڵەتی زۆر کەمە دانەکە لێی لا ئەبرێت، بەڵام زۆرینەی زۆر یەکرێ بڵێن لە سای 95 حاڵەتەکان دانەکە لێی لا نابرێ و خوب بچووک ناکرێتەوە. کاتێکی کەمتری پێ ئەچێت و بە یەک بڵێن دانیشتن بە یەک سەردان نەخۆشەکە ئەتوانێ بگات بە Hollywood smile ەکەی. ئەمەش سوودێکی ترە. سوودێکی تر چیە؟ نرخەکەی هەرزانترە لە چاو ئەو veneer ەی کە ناڕاستەوخۆیە و لە موختەبەر دروست دەکرێ و جیاوازەکەی وەکو وتمان نزیکی 100 دۆلارێک. بەڵام لایەنە خراپەکانی چین؟ لایەنە خراپەکانی ئەمەیە کە ئەم مادەیە کە مادەی پڕکردنەوەیە composite ی پێ ئەوترێ لاوازترە، بە قوتێکی کەمترە لە مادەی lithium disilicate یاخود Emax کە veneer ی ناڕاستەوخۆی بۆ دروست دەکرێ پێ دروست دەکرێ بۆیە ماوەیەکی کەمتر ئەمێنێتەوە ئەگەری شکانی زیاترە. و ڕەنگ گۆڕانیشی هەیە. مادەی composite پێویستەکا شەش مانگ جارێک polish بکرێتەوە واتە نەخۆشەکە دوای ئەوەی کە Hollywood smile ی بە direct veneer کرد بێجگە لەوەی کە ئەبێ زۆر زۆر ئاگای لێ بێت چونکە ئەگەری شکانی زیاترە ئەبێ شەش مانگ جارێک بچێتە لای پزیشک بۆی polish ی کاتەوە و بچێتەوە سەر هەمان ڕەنگ و ڕەونەقی یەکەم جاری کە بۆی کرا. ئەمە یەکێکی ترە ئەمە دوو لایەنی خراپی direct veneer ئیتر نەخۆشەکە خۆی ئەتوانێت کە بڕیار بە چ شتێک هەڵەبژێرێ موهیم ئەوەیە کە بزانێ لایەنە باش و خراپەکانی هەردوو لا چیە. دکتۆر پێویستە کە ئەم ڕوونکردنەوانەی بۆ بکات. دکتۆرە ئەم ڕۆژانەی دوایی دکتۆرەکان دکتۆری دانەکان زۆر بە نەخۆشەکان ئەڵێن وەرە Hollywood smile بۆ کەم زۆر ڕیکلامێکی زۆر زۆر زۆری لەسەر Hollywood smile ئایا ئەمە ڕاستە یانی هەر نەخۆشێک پێی دانی ڕەنگی گۆڕاو بوو یان شتێکی بچووکی هەبوو خێرا پێویستەکە Hollywood smile بکات؟ ئێ بەڵێ بەداخەوە کە ئەکرێ بڵێین زۆربەی هاوپیشە ئازیزەکانمان کە بەرژەوەندی مادی خۆیان پێش بەرژەوەندی و تەندروستی دەمودان و پوک و گیرفانی نەخۆشەکە خستووە لە هەنێک حاڵەتە یعنی بەڕاستی ئەکرێ بڵێین کفرە کفری علمیە کە تۆ Hollywood smile بۆ نەخۆشە بکەیت کە هیچ پێویست ناکە تەنها بە سپیکردنەوەیەک ئەتوانرێ ئەم نەخۆشە زۆر لە پێکەینەکە یاخود لە خەندەکەی بگۆڕیت یان زۆر خاڵێکی تر کە هەیە زۆر گرنگە وەکو لەم case ەی خۆمە کە دیارە ئەم نەخۆشە حەزی ئەکرد Hollywood smile بکە بەڵام تەنها دوو دانی خوار بوو دوو دانی پێشەوت ئەی من ئەمەوێ دە دانی سەرەوە بکەم من پێم وتووە کە تۆ ئەتوانی تەنها بە دوو دانی ڤینیر ئەو کێشەی خۆت چارەسەرکی یعنی چ پێویستە بچیتە سەر هەشت دان یاخود دە دان بەڵام ئەگەر نەخۆشەکە سوور بێ لەسەر ئەوەی ڕەنگی دانەکانی سپی بکاتەوە ئەو کاتە ئێمە ناچارین دە دان و 20 دان و ئەمانە بڕین بەڵام ئەگەر کێشەی ڕەنگی نەبێ و ڕەنگی دانەکانی خۆی بەدڵ بێت تەنها ئەیەوێت بۆ نمونە دانی پێشی بکا بە کەروێشکی کە ئێستا زۆر مۆدیەتی دوو دانی پێشەوە درێژتر بێ لە چاو دانەکانی کە یاخود ئەیەوێت دانەکانی پێشەوەی لارە دوو دانی لارێکی کەمی هەیە خوارێک چونکە هەموو خوارێکیش بە Hollywood smile چارەسەر ناکرێ بەڕاستی بە ڤینیر خوارێکی کەمی هەیە ئەتوانین وەکو لەم وێنەیەکی ئەیبین گۆڕانکاریەکی گەورەی بەسەرا هاتووە تەنها بە دوو ڤینیر واتە نەخۆشەکە پارێکی زۆری بۆ گەڕایە و دانەکانی کەشی زۆر بە سەلامەتی مایە یانی پێویست ناکە هەر نەخۆش لەگەڵ سەلام علیکا تۆ بڵێی دە دان و 20 دان پێویستی بە Hollywood smile ە ئەونەی ئێمە لەسەرمانە بۆی ڕوونەکەینەوە من دایمەن نەخۆش ئەڵێ دانی سەرەوەم بۆ بکە دەدان خواریشەوە تومە خوارەوە مەکە دیار نییە یان ئەمە و ئەمە و چونکە وەکو وتمان هیچ دانێک وەکو مینای دانی خۆت وەکو دانی خۆت باش نیە لە دەمی خۆتا بمێنێتەوانێ چونکە مینای دانیش یاخود دان بە شێوەیەکی گشتی یەکێکی ترە لەو بەشانەی جەستە کە خۆی توانای دروستکردنەوەی خۆی نییە واتە کە لێت لابرد کردارێک نییە گەڕانەوەی هەبێ دووبارە بتوانی ئەم دانە خۆی دروست کاتەوە کە بڕیارت دا ئەم دانە ببڕی بڕیارێکی کۆتاییە دووبارە ناتوانانی بخەیتەوە سەر هەمان شێوازی پێشووی بەڵێ لەبەرەوە زۆر گرنگە کە نەخۆش خۆی بای ئەوە هۆشیاری هەبێ. کە پێویست ناکات لە هەموو حاڵەتەکە زۆر دانەکانی بکات بە دوو ڤینیر بە سێ هەنێک جار بە یەک ڤینیر ئەتوانی چارەسەری حاڵەتەکە بکەی نەخۆشەکەش و دکتۆرەکەش لە کۆتاییە ژدانیان مرتاح. دکتۆرە لە چ تەمەنێکەوە ئەتوانرێت ینی Hollywood smile یان ڤینیری بۆ بکرێ؟ ینی تۆ لە چ تەمەنێکات ئەڵێی دەی ئەتوانم ئێستا لەم کاتەوە ئەم ڤینیر بۆ ئەم کەسە بکەم؟ بەڵێ قەبارەی دانەکان کە لێتە دەرەوە لە دەمی بڵێن لە شەش ساڵیەوە کە دەسەکێ بە دەرکەوتنی دانی هەمیشەیی لە دەمە قەبارەی دانەکان ناگۆڕێ واتە ئەمە نییە بڵێ دانەکە بچووکە و دوای گەورە ئەبێت و کە هاتە دەرەوە بەو شێوێ جاری وایان ئەڵێت نەخۆشەکە یان باوکی مناڵەکە یان دایکی یان هەر کەسێک کە ئەڵێ مناڵەکەم کاتی خۆی کە دانی هاتۆتە دەرەوە زۆر گەورە بووە ئێستا بچووک بۆتەوە یان بچووکە و ئێستا گەورە بۆتەوە بەس شتی وانە بەڵام کە بڵین لە ئێسکە پەیکەری مناڵەکەیا گۆڕانکاری ڕوو ئەیا لە کە لە سەریا بێ لە لێویا بێ لە لووتیا بێ بە قەبارەی جیاوازی دانی یعنی ئەگەر جیاوازی بکەی لە قەبارەی دانی پێشووی لەگەڵ ئێسکە پەیکەری کە گەورە بووە لە چاو ساڵەکانی پێشوو وا هەستەکەی کە دانی گۆڕاوە بەڵام بەم شێوەیە نیە قەبارەی دان لەگەڵ یەکەم دەرچوونیا بە شێوەیەکی هەمیشەی وەکو خۆی ئەمێنێتەوە بەڵام ئەوەی کە ئەگۆڕێ پووکە پووک بەرز و نزم ئەکات و کۆمەڵێک هۆرمۆنات هەیە کە لە کاتی گەشەسەندنا ئەگۆڕێ کارەکاتە سەر پوک بۆیە ئێمە قەرار ئەین کە هەر کردارێک جوانکاری بکرێ بۆ دان چ چاندنەوە بێت چ هەر شتێک بێ لە دوای تەمەنی 18 ساڵی و بیکەین لەبەرەوەی پوک ئەکرێ بڵین بە شێوەیەکی جێگیر جێگیرە لە دوای 18 ساڵی ئەتوانی ئیشی واتە دوای تەمەنی گەشە ئەکرێت Hollywood smile ئەنجام بدرێت. بەڵێ. دکتۆرە crown و کیف ئەکرێت ئەمانەش بچنە بواری جوانکاریەوە؟ بەڵێ crown ئەکرێ بڵێ مستەڵەحی ئینگلیزیە بەکارئێنرێ کیف عەرەبیە خۆی بەس ئیتر لە کوردێشە لا خۆمانە هەر زیاتر ئەڵێ کیف ئەمانێ دانەکانمان بکەین بە کیف کیف لە چ حاڵەتەکە بەکارێ ئەمیش حاڵەتی خۆی هەیە زۆر جیاوازە لە ڤینیر یاخود لە Hollywood smile کیف بە چواردەوری دانەکە دانەکە بچوک ئەکرێتەوانێ وەکو ئەوی کە ڤینیرەکە پیشانمان تەنها ڕووی دەرەوەی نییە چواردەوری دانەکێ بۆیە کە دانێک ساغە خۆت ئەزانی دانەکەت ساغە هیچ کلۆریەکی نییە پێویست ناکە بیکەی بە کیف لەبەرەوەی کیف نرخی هەرزانترە چونکە وەک وتمان مینای دان خۆی دروست ناکات و ئەبێت تۆ زۆر بە باشی ئاگات لەوە بێ ئەتوانی بە ڤینیر کێشەکەت حەلکەی بەڵام لە هەنێک حاڵەتە کە دەمار بڕین بۆ دانەکە کراوە یاخود دانەکە خۆی کلۆریەکی زۆری هەیە و زۆر کەمی پێوە ماوە تۆ بەرگەی ڤینیر ناگرێت چونکە ڤینیر وتمان مادەکەی لاوازترە لە چاو کیفە کە کیفیش چەند جۆرێکە ئەویش زرگۆنی هەیە سیرامیکی هەیە ئەکرێ بکرێ بە کیفە و دانە کە لاوازترە لە دانێکی ئاسایی بەم جۆرە. دکتۆرە پرسیار لەسەر کیف و Hollywood smile هەردووکیانەکەین بەیەک باشە چۆن بزانین پوک پوکی دەوری ئەم کیفەیان ئەم Hollywood smile ە تەندروستە و هیچ زیانێکی بەر نەکەوتووە دوای ئەنجامانی ئەم کردارانە؟ بەڵێ خاڵێکی زۆر گرنگە ئەوە بەڕاستی نەخۆش ئەبێ خۆی لە هەموو کە زیاتر هۆشیار بێت کە ئایا ئەم کرداری جوانکاری کە بۆی کراوە تەندروستە و چۆنە و ئایا بەشێکی باش و نەجاحەتی هێناوە کردارەکە ئەمە خۆی ئەبێ خۆی هۆشیار بێت و خۆی لەبەر ئاوێنە سێری دانەکانی خۆی بکات چونکە بەڕاستی هەموو کردارێکی جوانکاری چ کیف بێ Hollywood smile بێ ڤینیر ڕاستەخۆ یان ناڕاستەخۆ بێ جوانیەکی وای هەیە کە هەست بە گۆڕانکاریەکی هەمویان جوانن ڕاستە جوانەکەش فەرق ئەکات بۆ نمونە بەعزێک بڵین پزیشک لەگەڵ مختبەرێکە ئیشەکە کە ئیشەکانیان جوانترە زیاتر سروشتی ترە هەستی پێ ناکرێت کە ئەمێ ئەمیش چۆن ئەڵێی جوان هەیە و جوانتر و جوانترینیشمانی ئەمەش فەرقەکە بەڵام بە شێکی عام هەمووی جوانە وەکو جوانی بەڵام تۆ گرنگە بزانی هەمیشە جوانکاری کە بۆت کراوە تەندروستە زانستیە چۆن ئەزانی ئەبێ خۆت هۆشیار بی یەکەمین حاڵەتی کە سێری دانەکانت ئەکەی دوای ئەوەی کە بۆت کراوە لە شەش مانگە دەرەکەوێت تقریبا شەش بۆ ساڵێکە نەجاحەتی ئەم ئیشە تا ڕادەیەک دەرەکەوێت کە بزانی باش بۆت کراوە یان باش بۆت نەکراوە. شەش مانگ بۆ شەش مانگ بۆ ساڵێک بەڵێ ئەگەر هاوڕیان ئەمە بێننە پێشەوە زوومی کەن بۆمان یەک شەرحێکی ئەمە بکەین. بۆ نمونە نەخۆشەکەمان لێرە بۆ ئێرە کیفی بۆ کراوە خۆت Hollywood smile ی بۆ کرا هەر شتێکی کردارێکی تر جوانکاری بۆ دانەکانی کراوە سێری پوکی ئەکات ئەم مەنتیقەی پوکی. چونکە نیشانەکانی بڵین خراپ بوونی و تێکچوونی ئەم ئیشە یان ئیلتیابکردنی پوک هەوکردنی پوک جیاوازە نیشانە سەرەتایەکانمان هەیە نیشانە زۆر خراپەکانمان هەیە جا ئەگەر بێت و نەخۆشەکە خۆی هۆشیار بێت و زوو هەست بکات کە نیشانە سەرەتایەکانی تیا دەرکەوتووە توانێ زووتر چارەسەری بکە بەڵام ئەگەر پێی نەزانێ و هۆشیار نەبێ لەوانەیە لە حاڵەتێکا هەستی پێ بکە کە ئیتر دانەکان لەدەست ئەیا ناتوانێت هیچ چاکردنەوەیەک بۆ ئەم دانانی ئەنجام بدرێت سێری قەراغی پوکەکانیەکە بەم شێوەیە پوکێکی ئاسایی ئەبێت سەر دانەکان وە قەراغی دانەکان هی پوکەکەی سوور نەبووبێتەوە هیچ ئاوساویەکی تیا نەبووبێ وەکو لەو ڕسمەشا کە لە بەردەمانە ئەیبینن ئێستا ئەم نەخۆشە هاتە بەردەستمان. وتی کە ئەمەوێت کرداری Hollywood smile بکەم. سەیری پوکیم کرد پێش هەموو شتێک، وتم تۆ پوکت نەخۆشە، هەوکردنێکی زۆرت هەیە پێش کرداری Hollywood smile ەکە، چ بگات بە دوای Hollywood smile ەکە. لەبەرەوە 2 هەفتە لەسەر دەرمان و بڵین پاکردنەوەی دان و ئەمانە ڕامان گرت. دوای ئەوەی کە هاتەوە پوکی مەزبوط و ئەنجا Hollywood smile ەکەمان بۆ ئەنجامدا. لە وێنەکە زۆر بە باشی دیارە، ئەتوانن بیبینن کە پێش Hollywood smile ەکە پوکی چۆن سوورکردنەوە و ئاوساوی پێوە دیارە، دوای هۆلیودەکە چەند پوکی تەندروستە. بەڕاستی پوکی تەندروست ئەبێ بەم شێوەیە. کەواتە Hollywood smile تەنها کارکردن نییە لەسەر دانەکە، کارکردنە لەسەر تەواوی تەندروستی ناودەم. لەبەرەوە زەرورە کە پێش ئەوەی بەس دانەکە بچوک بکرێتەوە، گرنگی بە تەندروستی کامل دان دەم و ددان بدرێت. بەڵێ، ئەمەش ئەکەوێتە سەر هەردوولا، هەم پزیشکی دانەکە هەمیش نەخۆشەکە. ئەگەر نەخۆشەکە خۆی هەست بکات بڵین قەراغی دانەکانی سووربوونەوە ئاوسایی پێوە دیار، ئەمە یەکێکە لەو نیشانە سەرەتاییەکان، سەرەتای دروستبوونی هەوکردنی پوکە. نیشانێکی زۆر سەرەتایە کە هەموو کەس ناتوانێت جیای کاتەوە مەگەر نەخۆشێک زۆر هۆشیار بێ و خۆی زۆر بە دوای بابەتەکانە بڕۆ. نیشانێکی سەرەتاییە. نیشانە advanced ەکان چین، یاخود ئەو نیشانانەی کە زیاتر بەرەو خراپبوونە ڕۆ پەرەسەندراوەکان؟ بەڵێ، بریتە لە کاتی دانیشتنا خوێنی لێرە دانەکان. نەخۆشیە دەڵێ دانم کە ئەشۆم Hollywood smile م کردو، بەس دانم ئەشۆم خوێنی لێ crown م کردو، کیفە هەر شتێکە کە بۆی کراوە یان هیچیشی بۆ نەکراوە، لە دانەشۆم خوێنی لێ، ئەوە هەوکردنێکی پوکە بێ چارەسەر بکرێت، چونکە خوێن لێ هاتن لە کاتی دانیشتنا شتێکی ئاسایی نییە. یان ئەڵێ من دان ناشۆم لەبەری دانم خوێنی لێ، خۆی لە خۆی نەشۆردنی ئەوەنی کە خراپترێکە خوێنی لێبێت، ئەبێت تۆ بچی چارەسەری بکەی نەک وازی لێبێنی تو نەیشۆی. خوێن لێ هاتن و ناخۆشی بۆنی دەم لە حاڵەتە هەرە خراپەکان کە ئیتر بڵێن قۆناغەکانی کۆتایی هەوکردنە، لەقینی دانەکەیە. زۆر جار هەستەکەی دانەکانە لەقینێکی تێکەوتووە یان داخورانی پوکە. سێرەکی ئەڵێ وەڵا من دانەکانم درێژ بووە. نەخۆش زۆر جار لە دانم درێژ بووە، بەس لە ڕاستیات درێژبوونی دان نییە، کە پوکەکە داخورێ ڕەگی دانەکە دەرەکەوێت و هەستەکە درێژ بووە. بۆیە نەخۆش پێویستە ئەمانە بزانێت. ئەنجا ئەرکی پزیشک لەوە چییە؟ نابێت حازرکردنی دانەکە ببرێتە ناو پوکەوە. کە ئەبرێتە ناو پوکەوە حازرکردی دانەکە، ئەو کاتە ئەو هۆلیود، ئەو veneer ە، ئەو crown ە ئەخیتە ناو پوکەوە، شتێکی جیاواز یاخود بڵین جیاواز لە لەشی خۆت، لە دەرەوەی لەشی خۆت ئەکەیتە ناو لەشی خۆتەوانێ. پوکەکە پێویستی بۆیە بەرگرێکی زۆر باشی بێ بۆی تەحمل بکات لەگەڵ ئەم شتە بڵین بێگانەیە کە هاتوتە ناو لەشی. بەڵێ، بەڵام ئەگەر بێت و باشی ئامادە نەکرابێ دانەکە، بەڕاستی بێتە هۆی هەوکردن، کۆبوونەوەی خواردن و خوێن لێهاتن. و من نەخۆشێک هاتە لام، دوایی بە وێنە پیشانتانێم، کە 6 مانگ بوو بڵین شەش crown ی بۆ کرابوو، وێران بوو. ئەیوت لەبەر بۆنی ناخۆشی دەم نەکەس قسەم لەگەڵەکە نەت خۆم مرتاحم بۆ شوێنی ئیشەکەم و یەک دنیا مشکلەی تری هەبوو. پاشەی کە لێمان کردو خوێنێکی زۆر، ئیلتیابێکی زۆر، 2 هەفتە کردمانە سەر چارەسەر. دوای ئەوەی کە پوکی چارەسەر کرا، جوانکاری پوکمان بۆ ئەنجامە، پاشان شەش crown ی تری زرگۆنمان بۆ دانا و ئێستا زۆر مرتاح، هەموو جارێ لە دوعای خێرە بۆکەین. لەبەرەوە پێویستە نەخۆش زۆر هۆشیار بێ لەوەی کە تەندروستی پوکی بەڕاستی گرنگە. لە شەش لە ئەوڵیشا دەرناکەوێت، چونکە جوانە بەڕاستی، لە 6 مانگ بۆ ساڵێکا دەرەکەوێت. دەست خۆش بە دکتۆرەگیان. پاش ناوبڕێک و ئەچینە بەشێکی کرداری لە کلینیکێکی ددان. دووبارە سڵاو، ئێستا لە کلینیکێکی پزیشکی ددانین و نەخۆشێکمان ئامادەیە، هاتووە بۆ ئەوەی کە بزانێت ئایا جوانکاری پێویستە و چ جوانکاریەکی پێویستە. دکتۆرە، ئەم جاریان لە کلینیکی پزیشکی ددانین، ئەم نەخۆشەمان لێرەیە، ئەگەر بتوانین پشکنینێکمان بۆ بکەین. بەڵێ، دەمکەرەوە بێ زەحمەت دانجوتکە. ئەم حاڵەتی ئەم نەخۆشەمان کرێ بڵێن حاڵەتێکی زۆر سادەیە. ئێمەش ئەتوانین هەر بەشتی سادە بۆی چارەسەرکەین. توانین جوانکاریەک یاخود گۆڕانێکی گەورە ڕووبات تەنها بە بۆ نمونە پاکردنەوەیەک و سپیکردنەوەیەک، لەبەرەوەی شێواز و قەباری دانەکانی بە شێوەیەکی normal ە. ڕاستە بەپێی تەمەن دانەکان وردە وردەدا ئەخورێت، لەبەری کەدان ئاسایی لە دەمی مناڵە هێتە دەرەوە، بە پێی تەمەن بە یەکەوتنیان زۆر ئەبێت، داخورانێکی کەمی تیا ڕوو ئەیا و کەم کەمبوونەوەی قەبارەیان ڕوو ئەیا. بەڵام لەبەروی ئەم نەخۆشە بەڕێزەمان لە تەمەنەکانی بڵێن ناوەڕاستایە، زۆر داخورانی وای بەدانەکانەوە نابینین. بۆیە تەنها من وەکو خۆم ئامۆژگاری نەخۆشەکە ئەەکەم کە پاکردنەوەیەکی پێویستە، لەبەری کۆمەڵێک ڕەنگ بەهۆی خواردنەوە یاخود بەهۆی کێشانی جگەرەوە یان هەر شتێکی ترە ئەم ڕەنگانە دروست بووە. بە پاکردنەوەیەک و ئەگەریش حەزی کرد ڕەنگی دانەکانی سپی بێتەوە، ئەتوانی سپیکردنەوەیەکی بۆ بەکاربێنین، یاخود بە لێزەرە یان سپیکردنەوە لە ماڵەوە بەکاربهێنرێت. نەخۆشەکە ئەگەر تەنانەت خۆشی بێوێت کرداری جوانکاری Hollywood smile ئەنجام بە، من ئامۆژگاریەکەم کە نەیکات، چونکە دانەکانی بەو شێوەیە نییە کە پێویست بکات. Hollywood smile ی بۆ ئەنجام بدرێ. دکتۆر ئێستا کە من لێرەوە ئەیبینم پوکی ڕەنگی گۆڕاوە خۆی پوک ئەبێت ڕەنگی سوورێکی پەمەیی باو بێ بەڵام ئەم تۆزێک بەرەو مۆرباو ئەچێ ئایا ئەمە کێشەیەکە بۆی دروست کردووە یان ئەتوانرێ ئەم ڕەنگەی بگێڕێتەوە بۆ باری ئاسایی؟ ئێ بەڵێ گۆڕانی ڕەنگی پوک ئەویش دوو جۆری هەیە هەنێ گۆڕانمان هەیە کە بڵێین ڕەنگی وەکو ڕەشباوە شین بەرەو ڕەشباوە لە قەراغی سەرەوەی پوکەکەیا دەرەکەوێت نەک ڕاستەوخۆ لە قەراغی پوکەکەیا بەم شێوەیە لەسەر دانەکە ڕەنگەکە دەرناکەێ بەڵام لە بەشی سەرەوە دەرەکەێ تۆزێک شینباویەکی تیا دەرەکەێ ئەمە بۆ هۆی جگەرەوە دروستە بێت لە زۆربەی حاڵەتەکانە یاخود لە وڵاتانی دەرەوە بە خۆشحاڵی وڵاتی خۆمان بڵین خواردن و کێشانی مادە هۆشبەرەکانی زۆر تیا نییە وەکو کریستاڵ و شوشەوات و بابەتەکانی کە ئەمەش دەبێتە هۆی دووبارە ڕەنگکردنی پوکەکە بەڵام هۆکاری سەرەکی ڕەنگبوونی ڕەشی پوک لە ناو خۆمانە ئەگەڕێتەوە بۆ جگەرە ئەویش بە کردارێکی جوانکاری هەر نەشتەرگەریە بۆ ئەکرێ بەشی سەری پوکەکە لا ئەبرێ ڕەنگە ڕەشەکە ئەچێتەوە باری ئاسای خۆی بەڵام ڕەنگگۆڕانی دووەم کە لە قەراغی دانەکانە ڕوایە بەم شێوەیە ئێستا ئەکرێ بڵین ئەم نەخۆشەمان هەوکردنێکی پوکی هەیە بەڵام لە نیشانە سەرەتایەکانە زۆر سەرەتایەکانە ئەتوانرێت تەنها بە پاکردنەوەیەکی ژێر پوکەکە و ڕووی دەرەوەی دانەکانی بگەڕێتەوە باری ئاسایی خۆی بەڵام لەگەڵ پاکردنەوەی کە لای پزیشک ئەنجام ئەدرێ ئەبێ نەخۆشەکەش هاوکات یارمەتی دەر بێ لەگەڵ پزیشکانی دان لەگەڵ ئێمە بۆی کە بتوانێ ڕۆژی دوو جار دانەکانی بشوا و یەک جار پەتی دان بەکار بێنێ بۆ ئەوەی ئەو هەوکردنە دووبارە نەگەڕێتەوە یاخود ڕێگری لێ بکا بۆی بەرەو قۆناغە خراپترەکان بڕوات. دکتۆرە پرسیارێکم هاو بە مێشکا Hollywood smile و کیف و ئەمانە تا چەندێک ئەمێنێتەوە؟ بەڵێ Hollywood smile گوتمان ڤینیر چ ڕاستەخۆ بێ ناڕاستەخۆکە بێ ئەویش هەمووی بەپێی مەوادەکە ئەگۆڕێت بۆ منە direct veneer یاخود ڤینیری ڕاستەخۆ ئەگەر بێت و پزیشکەکە زۆر بە شێوەیەکی زانستی بۆی ئەنجاما بێ واتە هیچ کێشەیەکی نەبێ و نەخۆشەکەش خۆی زۆر بە باشی ئاگای لێبێ ئەکرێت تا 5 ساڵ بمێنێتەوانێ ئەمە زۆرترین ڕادەی مانەوەی direct veneer ە بەڵام بە پێچەوانە پزیشکەکە بە شێوەیەکی باش نەیکردبێ و نەخۆشەکە خۆی ئاگای لێ نەبێ هەر لە ساڵی یەکەمەوە ئەکرێ بڵین failure ی یاخود فەشەلهێنانی ئەم کارە دەرەکەی واتە لە ساڵی یەکەم شەش مانگ بۆ ساڵی یەکەم ئەگەر هەر خەلەلێک کەوتە ئەم direct veneer انە واتە یا خەلەلەکە لە پزیشکەکەیە یاخود لە نەخۆشەکە یان بە هاوبەشی لە هەردووکیانە بۆیە بە باشترین شێوە و لە زۆرترین حاڵەتە بۆ ماوەی پێنج ساڵ ئەمێنێتەوانێ ئەگەر بێت وەک وتمان شەش مانگ جارێکیش polish ی بکا بۆی بکەوێتەوە سەر هەمان ڕەنگی سەرەتای خۆی هەمان ڕەونەقی کە یەکەم جار پزیشکەکە بۆی کردووە بەڵام ڤینیری ناڕاستەخۆ یاخود کیف ئەوان شێوەیەکی زیاتر ئەمێنەوە نەکو پێشتریش باسمان کرد یەکێکی تر لە سوودەکانی ئەوەیە کە زۆر ئەمێنێتەوە ڤینیری ناڕاستەخۆ یاخود Hollywood smile ئەوەی کە ڕووکەشی دەروی دانەکانە تەنها وەکو پێشتر باسمان کرد ئەگەر بێت و بە باشی بکرێت بە هەمان شێوە باشترین تەکنیک بەکار بهێنرێ زۆر پزیشک ئەبینین کە بەداخەوە لە کاتی کردنی ڤیدیۆ بۆ ڕێکلام و ئەو شتانە گوێنایەت بەوەی کە لە کاتی دانانی ڤینیرەکانە ئەبێت تۆ وشکی ناودەمی نەخۆشەکە بپارێزی ئێستا بەربەستی لاستیکی هەیە کە ئەتوانرێ بەکاری بێنێ چونکە نابێت لیک تێکەڵی دانانی یاخود لە کاتی cementation چەسپاندنی ڤینیرەکان بە دانەکەەوە تێکەڵی کردارەکەمان ببێت بۆ لەبەرەوەی ئەم لیکە بەکتریای تایە بەکتریاش ڕەنگ دروستەکە زۆر جارە بینی ئەڵێ من ساڵێکە کردومە Hollywood smile ەکە سەرکی ڕەنەکەی ڕەش بووە بۆ لەبەری لە کاتی دانانە بڵین غەڵەتەکە لە پزیشکەکەوەیە کە لیک تێکەڵی کردارەکە بۆ ڕەنگەکەی گۆڕاوە بە هەمان شێوە ئەکەێتە سەرەوەی کە نەخۆشیش خۆی ئاگای لە خواردنی قاوە و چاو مادە ڕەنگدارەکانی تر بێ بۆ ئەوەی ڕەنگەکەی تێک نەچێت بەڵام ڤینیری ناڕاستەخۆ ئەکرێ بڵین کتێب پێمانەڵێ زانست پێمانەڵێ ئەکرێت 10 ساڵ بمێنێتەوەێ ئەگەر بێت و بە باشترین تەکنیک لەلایەن پزیشکەوە بکرێ و بە باشترین شێوە لەلایەن نەخۆشەوە ئاگاداری لێ بکرێ. واتە ئەو گەرەنتی کردنەی کە تا 20 ساڵ و 30 ساڵ ئەمە شتێکی عیلمی نیە زانستی نیە. شتێک نییە کە بڵێیت دەقیقە و بەم شێوەیە بۆ هەموو نەخۆشێک و بۆ هەموو کەیسێک چونکە دان بۆ دان ئەگۆڕێ نەخۆش بۆ نەخۆش پارێزگاری کردنەکە ئەگۆڕێت تۆ دانی خۆتە ئاگای لێ نییە و شکانوێتی چ بگا بە دانێکی ناسروشتی بەڵام کیفی زڕگۆن ئەکرێ بڵێین یاخود سیرامیک ئەمانە بەقوەترن مادەکە وەک خۆی هیچی لێ نایەت ئەگەر تۆ لە شوێنێکا داینیت و بەکارهێنانێکی کەمی بکەیت و ئاگات لێ بێ ئەکرێ بڵێم نەک 20 ساڵ 30 بۆ 40 بووە مدە الحیاتیش ئەمێنێتەوانێ بەڵام ئەکەوێتە سەر ئەوەی کە تۆ چەنێک ئاگات لێ و چ تەکنیکێک بەکار هاتووە لە کاتی کردنیا بۆیە داوا لە چارەخوازانی ئەزیز دەکەم کە باوەڕ بەم قسەیە نەکەن کە دکتۆرەکە زەمانی ئەو نەیاوە یان ئەو نە چونکە ئەمە بە هیچ نەوعێک زانستی نییە ئەم قسەیە. دکتۆرە ئەگەر بگەڕێینەوە بۆ سەر نەخۆشەکە سەیرێکی دانەکانی بکەین ئەگەر دانە کلۆری هەبێت باشە ئەکرێت ڤینیر و Hollywood smile ی لەسەر دابنرێت لەسەر کلۆریەکە؟ بەڵێ ئەمەش هەروەکو ئەساسیاتی پوکەکە وایە کە وتمان بناغەی خانووەکە. پوکەکەیە کە لە دانا بێ پوکەکە تەندروست بێ بە هەمان شێوە ئەو دانی کە تۆ ئیشی لەسەرەکەی ئەبێ دانێک بێ کە هیچ کلۆریەکی پێوە ئەگەر پێشەوە بووبێت تۆ لات برد بێ و پاکە کردبێتەوە کلۆریەکە پڕکردنەوەت بۆ دانابێ ئەنجا دانەکە حازرکەی بۆ کیفە یاخود بۆ Hollywood smile ە یان هەر شتێکە veneer ی ڕاستەخۆ ناڕاستەخۆ چونکە تۆ ناتوانانی لەسەر دانێکی خراپ بوو شتێک بکەی بەسەریا بۆ جوانکاری چونکە بەرگە ناگرێ 6 مانگ دوای ئەوە لە ژێرەوە کلۆرەکە زیا ئەکا زیا ئەکا و پاشان بە لەدەستدانی دانەکە کۆتاییە دوازاکە. لەبەرەوە ئەبێ دانەکە پاک کرابێتوانێ هیچ جۆرە کلۆریکی پێوە نەمابێ، نەک تەنانەت کلۆری. بۆ نمونە هەنێک جار پێویستەکاتەوە وەکو وتمان جوانکاری پوکیش لەگەڵا بکرێت. جوانکاری پوکەکە کلۆریەکان پاکەکەیتوانێ دانەکە ئەخەیتە سەر شێوەیەکی نۆرماڵی خۆی کە ئامادە بێ بۆ وەرگرتنی ئەم جوانکاریە، چونکە بەڕاستی کەسێکی نەخۆش ئەتوانرێت جوانکاری بۆ بکرێت؟ نا، دانیش بە هەمان شێوە وایە، ئەبێ دانەکە مەزبوط بکرێ ئەنجا قەرار بێت تۆ جوانکاریەکەی بۆ بکەیت. ئەمە پێشتر هەموو بناغەکانت. یعنی هەموو بناغی دانەکە پاکرابێتەوە ئەنجا دوای ئیشەکە لەسەر بکرێ. دکتۆرە، گەر کەسێک Hollywood smile ی کرد بێ خۆت crown ی کرد بێ کیفی کرد بێ، ئەکرێ واز لە دانشتن بێنێ؟ ئەم قسەی باوە لە ناو خەڵکە، ئەڵێ دانم ناشم لە بەرەی veneer م کردو یان Hollywood smile م کردووە. بەڵێ، ئەم قسەیە زۆر باوە. من تەنانەت نەخۆشێکم هاتە لام وتی لە دانی خوارەوەم بەشی ناوی کلسی زۆر تیاکەوە بێتوانێم ئەمێ بیکەم بە کیف لەبەری کلسی تیاکەوە نەبێتەوە. وتم ئەم قسەیە ڕاست نییە. ئەیوت کە بە حساب پێیان وتووە دانی خۆی زبرە بەڵام کیف سافە، ینی کۆی ناکاتەوە کلس. بەڵام لە ڕاستی ئەمە هیچ ڕاست نییە، چونکە تۆ ئەسلان ئەگەر دانی خۆت کەمتر کلسەگەر لە چاو دانێکی ترا، ینی کە هی خۆت نییە، دانی سروشتی نییە، کە تۆ هۆڵی و دەکەی قەرارەی بیکەیت یاخود کیفەکە یان هەر جوانکارێکی تر، ئەبێ زیاتر لە جاران ئاگاداری دانەکان بیت و بیشۆیت و چونکە وەکو وتمان شتێکی بێگانەت لە دەرەوەی لەشی خۆت هێناوەتە ناو لەشی خۆتەوە، بێ پارێزگاری لێ بکەی و ڕای بێنی لەگەڵ ژینگەی ناو لەشی خۆتە، نەک ئیهمالیکەیت و بڵێ وەڵا شۆردنی ناوێ ئەمانە. جارێک بەتایبەتی کیفیدان زۆر زۆر گرنگە تۆ پەتی دان بەکاربێنی، ئەگەر پێش کیفەکەش بەکاردنێنەوە دوای کیفەکە بەکاری بێنی، چونکە کۆبوونەوەی خواردن لە نێوان کیفەکان لە قەراغی کیفەکان و پاک نەکردنەوەی ئەبێتە هۆی کارەساتی زۆر گەورە. بەڕاستی کە کێشەکە ئەوەیە لە مدەیەکی کەما ڕوونایە، واتە ساڵە خایەنێ 2 ساڵە خایەنێ، جاری وایە ئەنجا دانەکە لەقە بەڵێ لەقە بێت و ئەڵێ دکتۆرە دانەکەم درێژ بووە، کیفەکە بە کەڵک ناتوە. نابەس لەوانەیە غەڵەتی پزیشکەکەی تیا بوو بێ، بەڵام لە سای هەفتە ئەکەوێتە سەر ئەوەی کە تۆ خۆت پارێزگاریت لە دانەکانە نەکردووە، چ بەکارهێنانی پەتە یان بەکارهێنانی فڵچەی دانە بە شێوەیەکی باش. دکتۆرە، ماجون و فڵچەی تایبەت بە ڤینیر هەیە؟ ئەکرێ بڵین ئەمە تۆزێک جیاوازە. دانی خۆت کە ئەیشویت فڵچەی عادەتەن medium ە نووسینی ئێمە، ئەگەر ئەویش حاڵەتی جیای خۆی هەیە. ئەو کەسانی کە ڕەنگی دانیان زۆرە و جاری وا هەیە ئەڵێ پاکردنەوە ئەکەم 3 مانگە کردومە 6 مانگە کردومە دیسان ڕەنگەکان دروست بووەتەوە، ئەو کاتە ئێمە ئەچینە سەر فڵچەیەک بۆی ئەنووسین کە زبریەکی تۆزێک زیاترە بۆ لەبەرەوەی ئەو ڕەنگانە لێ بکاتەوە و بە ئاسانی دروست نەبێتەوانێ. بەڵام بە شێوێکی نۆرمال لەسانەوەی خەڵک ئەکرێ بڵێن کە فڵچیان بۆ ئەنووسین فڵچەی دەمی medium یان بۆ ئەنووسین، واتە زبریەکەی medium ە، نە زۆر زبرە و نە زۆریش soft ە. لە هەنێک بەڵێ نابێ ئەگەر کەسەکە نۆرمال بێ، حاڵەتەکەی نۆرمال بێ، چونکە نەخۆش ناتوانێت خۆی قەرار بە کە چ فڵچەیەک بۆ خۆی بەکارهێنێ، پزیشکەکە بۆی دیاریە. دکتۆر عەفو ئەشبڕم، ئەو شتم زۆر بیستوە لە ناو خەڵکا لە من فڵچەکەم زۆر نەرمە لەبەرەی کە دانمە شۆم پوکم خوێنی لێت لەبەر ئەوە. ئەوە یەکێکی تر لەو غەڵەتانەی کە پێویستە ڕاست بکرێتەوانێ. بەڕاستی لە کاتی دانیشتنا خوێن لێهاتن نا پەیوەندی بە فڵچەوە هەیە نە پەیوەندی بە هیچ شتێکی ترەوە، تەنها هەوکردنی پوکە. تۆ پێویستە ئەم هەوکردنە چارەسەر بکەی. کاتێک کە خوێن لە دانێ دێت لە کاتی دانیشتنە نابێ بۆستی لە دانیشتن بگرە، بێ زیاتر بیشۆی، ئەبێ سەردانی پزیشکی هۆکاری ئەم خوێن لێهاتنە بدۆزیتەوە چارەسەری بکەی. فڵچەش سێ جۆری هەیە، soft مان هەیە، medium مان هەیە، لەگەڵ hard ەکەمان هەیە. medium ەکە وتمان لە سایەنەوەی خەڵک بەکارهێنێ، بەڵام soft ەکە لە هەنێک حاڵەتی زۆر کەما بەکارهێنرێت. لەوانە چییە؟ نەشتەرگەری پوکە، کە نەشتەرگەری پوکەکەی بۆ نەخۆشێک لە کات ئەبێ دانی بشوە، خۆ نەشتەرگەریشی بۆ بکە، بڵێ نەشتن شتی وان نییە، ئەو کاتە تۆ ئەبێ فڵچێکی نەرم بەکاربێنی بۆ لەبەرەوەی پوکەکە برینار بووە ئیشی لەسەر کراوە ئەزیەتی نەبێ. ئەم حاڵەتە ئەتوانین soft بەکاربێنین لە کاتی نەخۆشیە. medium ەکە وتمان بە شێوەیەکی عام خەڵک بەکارێنی، بەڵام hard ەکەش بۆ ئەوەی کە وتمان ڕەنگی زۆر بەسەر دانەکانیەوەیتی تۆزێک بە زەحمەت لێ ئەبێتەوە بە فڵچەی ئاسایی فڵچەکەی بۆ زیاکەین. ئەمە هۆکارەکەی، ئەمە حاڵەتەکانی فڵچەیە. بەڵام بۆ ڤینیر و بۆ crown و بۆ ئەم شتانە ئاساییە hard بەکاربێنی، لەبەرەوەی وتمان لە مینایدان بە قۆترە زرگۆن و سیرامیک، بەڵام E.max وانە، E.max لە مینایدان بە قۆتەکەی کەمترە، بۆیە توانێ هەر بە medium بشۆرێ. بە نیسبەتیش معجونەکەشەوە کە بەکارێنێ ئەگەر crown یش بێت تەنانەت قەراغی کیفەکان crown ەکە هەردانی خۆتە، لەبەرەوە ئەبێ معجونێک بەکاربێنی کە باش بێت. بەڵێ بڵێ ئەمە ئاسنە یان ئەمە زرگۆنە پێویست ناکە معجونی باشی بۆ بەکاربێنم شتی خراپی بۆ بەکارم ناڕاست نییە، چونکە لە قەراغەکەەوە تۆ هەر معجونەکە ئیسفادە لە ئەتوان دانەکە ئیسفادە لە معجونەکە بکە، بۆیە هەر ئەبێ معجونێک بەکاربێنن کە فلۆرایدی تیابێ. ئەمە زۆر گرنگە، کانزا بە بەردەوامی بیتەوە بە دانەکە خۆی لیک لە ناو دەممانە کانزا. ئەبەخشێتەوە بە دانەکە خۆمان نەزانین. بەڵام ئەگەر مەعجونەکەی شکە بەکاریێنین فلۆرایدی تیابێ دووبارە کانزای ئەتێ لە دوو سەرچاوە کانزا وەرەگرێ دانەکە بەهێزترە بێ بەم جۆرە چونکە لە وڵاتانی دەرەوەش تەنانەت لە ئاوەکانیانە فلۆراید هەیە لە زۆر سەرچاوی خۆراکی ترۆ فلۆراید وەرەگرن بێجگە لە معجونەکەیان و لە لیکەکەی خۆشیان بەڵام ئێمە لەبەری سەرچاوەکانی ترمان نیە لە وڵاتی ئێمە لە ئاوەکانمانە فلۆرایدی تیانە بۆیە ئەبێ زۆر ئیعتماد خەینە سەر ئەوەی کە معجونەکانمان فلۆرایدی تیابێ ئیسفادەیەکی زۆر لە معجونی فلۆرایدی معجونەکە بکەین ئەنجا شێوازی دانشتنەکەش زۆر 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 گرنگە کە تۆ دان ئەشۆیت ئەگەر فلۆرایدی تیابێ ئەگەر تیای نەبێ ئەگەر هەرچیەکی تر بێ معجونەکەت کە ئاوت کرد بە دەم تا دوای دانشتنەکە تۆ هیچ ئیسفادەیەکت لەو معجونی دانە نەکردو وەکو وابێ هەر بە ئاو شۆردبێتت عەینەن ئەوە وایە کە کەسێک کرێم با لە دەستی دوای ئەوە بچێ کرێمەکە بشوا چ ئیسفادەیەک لەو کرێمە ئەکا وایە بۆیە پێویستە کە بە معجون دان تەشو یەکەم فلۆرایدی تیابێ دووەم شتیش کە لە دانیشتنەکە تەواو بووی تەنها کەفە زیایەکە تفەکەیتەوە چەندێک کەفی زیایە لە دەمتایە تفی ئەکەیتەوە بەڵام ئاو ناکەی بە دانەکانە ئەو فلۆرایدە بە دانەکانەوە ئەمێنێتەوە و کانزایەکی باشتر ئەیا بە دانە. یانی دوای دانشتن کە مەعجونەکە بە دانەوەیە نابێت ئاو بکرێ بە دەما؟ نابێ ئاو بکرێ بە دەما هەیە ئەڵێ پێی ئیزعاجە بم بەو کەفە لە دەما تف کەرەوە چەندێک ئەتوانی با کەفەکە لە دەمتا نەمێنێ بەڵام ئاوی پیا مەکە کە تۆ شۆردتەوە وەکوا بێت هەر بە ئاو دانشتبێت بە فڵچە و بە ئاو. ئەم مەعلوماتە بڵاو نیە لە ناو خەڵکا شتی وا زۆر نەبیستراوە. بەڵێ زۆر زۆریش بەلایانەوە سەیرە کە پێیان ئەڵێم من یەکێک لەوانە باوکی خۆم بوو کە پێم وت وتم باوکە بەو شێوەیە دانبشۆ ئەیوت ئێمە لە کۆنەوە وا دانمان شتووە بەڵام ئەبێت تۆ بۆی ڕوون کەیتەوە قەناعەتی پێ بکەی بەو شێوەی کە بڵێی کرێم بەی لە دەست و بیشۆیت ئیسفادە ئەکەیت ئەمیش بەم جۆرە ئەمە لە چ کاتێکا کە فلۆرایدی تیابێ کە فلۆرایدەکەی تیابێت ئیسفادەی لێ بکەیت نابێ بیشۆی ئەگەر تیایا نەبێ هەر وەکوا بێ نەتشتبێ یەک شتە کەواتە مەعجونێک بەکارێنن کە فلۆراید تیابێ ئاو ناکەن بە دەمیان ئەم دوو خاڵە زۆر زۆر گرنگە کە هەم بۆ مناڵ هەمیش بۆ گەورە بۆ هەموو کەس بەم جۆرە. دکتۆرە کۆتا پرسیار ڕێنمایی چیە بۆ ئەو کەسانەی کە Hollywood smile و جوانکاریان کردوە بۆ دانەکانیان؟ بۆ ئەو کەسانەی کە جوانکاریان کردووە و بۆ ئەو کەسانەشی کە بەتەمان بیکەن با هۆشیار بن تکایە تکایە پێش هەموو شتێک تەندروستی پوکتان بپارێزن بناغەی دانەکانتانە بتوان بە باشی ئاگاتان لە تەندروستی پوکتان بێ ئەو پزیشکی کە هەڵی ئەبژێرن با بە باشی تاوتوێی بکەن لەبەرەوەی ئێستا لە ڕۆژانی ئەمڕۆمانە social media کاریگەریکی زۆر زۆری هەیە لەسەرمان زۆربەی نەخۆشەکان کردویانە بە چاولێکەری فڵان ئەکتەر فڵانە مۆدێل فڵانە گۆرانی بێژ Hollywood smile ی کردوە منیش ئەمەوێ بیکەم لە کاتێکا دانەکەی پێویستی نییە بیکا بۆچی چاو لە فڵان و لە فڵان و لە فڵانەکی جاران برادەرێک ڕەفیقێک خزمێکی ئەم شتانی ئەکرد بەڵام ئێستا لە social media زاڵە بەسەرمانە لە ناو هەموو خێزانەکانمانە مۆبایلەکانمان بۆ بە شتێکی سەرەکی بەدەستمانەوە ئەم چاولێکەریە وای کردوە کە گەنجەکانمان هان بە بۆ کردنی Hollywood smile ێک کە ناپێویستە بەڕاستی بۆیە پێویستە هەم داوام لە چارەخوازان ئەوەیە کە زیاتر هۆشیار بن چاولێکەری نەکەن بە پێی حاڵەت و پێویستی دانەکانیان کرداری جوانکاری ئەنجام بەن و هەم داوا لە پزیشکان و هاوپیشەکانمانەکەین کە بەرژەوەندی مادیان پێش نەخەن و هەوڵبەن بتوانین باشترین حاڵەت بۆ باشترین چارەسەر بۆ نەخۆشەکانیان پێشکەش کەن و بۆیان ڕوون بکەنەوە لە چ کاتێکا تۆ پێویستە کرداری جوانکاری بکەی ئایا بە veneer ی ڕاستەخۆ یان ناڕاستەخۆ یان کیف یان لە چ کاتێکە کە تۆ پێویستە نیە و تەنها بە پاکردنەوەیەک یا بە سپیکردنەوەیەک ئەتوانی گۆڕانکاریەک لەو نەخۆشیا بکەی ئەوی بۆ بکەی کە خۆی ئەیەوێ بۆیە تکام وایە لە گەنجەکانمان لە هاوڵاتیانی ئەزیز لە چارەخوازان دوای چاولێکەری نەکەون با کەسێکی کارتێکراو نەبن بە social media هۆشیاری بەڕادەیەک هۆشیار بن کە تەندروستی دانەکانیان لە پێش هەموو شتێکی ترەوە بێ. زۆر سپاس دکتۆرە گیان ئەمڕۆ لەگەڵمانا بووی ئەزیەتمان نای. سپاس بۆ ئێوەش. بینەرانی ئەزیزی ئێمە بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەمان و زۆر سپاس بۆ نەخۆشخانەی ئاسیا کە هاوکارمان بوو لە ڕیکۆردکردنی بەرنامەکانمان تا بەرنامەیەکی تر هەر شاد بن.